قوتابیانی کۆلێژی پەرستاری زانکۆی سلێمانین لە میانی چالاکییەکانی ڕۆژی جیهانی پەرستاران لە مۆڵێک کۆبوونەتەوە و ڕۆڵی گرنگی خۆیان بۆ هاوڵاتیان بەیان دەکەن. ئەوان دوانزە مێزیان دانابوو کە هەریەکەیان چەند پەرستارێکی لەسەر بوو، هەر مێزەش تایبەت بوو بە پشکنین و ڕێنماییەکی تەندروستی. ژیر قوتابی زانکۆیە و لە کۆلێژی یاسا دەخوێنێت. هاتووە تا پشکنین بکات و ڕێنمایی تەندروستی وەربگرێت. ئێمەش هەنگاو بە هەنگاو هاوەڵێتیمان کرد تا بزانین پرۆسەی پشکنین و پێدانی ڕێنماییەکان چۆن بەڕێوەدەچێت. ڕۆژانە پێویستە چەند کالۆری وەربگرین؟ کالۆری وەربگری وەڵا اختیار اینجا ئەمیش بەپێی نی ڕەگەزە گۆڕێت چ نێر بێت چ مێ بێ ئیسا بە بۆ ڕەگەزی نێر پێوە بڵێم ڕەگەزی نێر بە اختیارەکان 3000 کالۆری 2000 کالۆری 1500 کالۆری 1500 کالۆری ئەبێ 2000 کالۆری 2000 بۆ 2500 کالۆری وەربگرێ. کاک ژیر بەپێی تەمەنە کەمێ فشاری خوێنێ بەرزە بەڵام کێش و باڵا و زۆر ئاساییە بۆ ئەوەی کە فشاری خوێنێ کەمێک هێشتا نەگەشتووە بەوەی کە زۆر بەرز بێ ینی بەڵام ئەگەری ئەوە هەیە کە لە داهاتووە تووشی بەرزی فشاری خوێن ببی ئەگەر ئاگاداری خۆ نەبی لە هەموو وڵاتەکانی جیهانە باشترین ڕێگە بۆی کە فشاری خوێنیان کۆنتترۆل بکەن بریتە لەوەی کە بە ژیانێکی تەندروست بژین شێوازی ژیانی تەندروستیش بریتە لە خواردنی تەندروست لەگەڵ وەرزشێکی تەندروست. من ڕێنماییت هەیە چۆن چی بکەیت بۆ ئەوەی کە کاتێک تووشی ئازاری دان بوو سەرەتا پێویستە هەموو شەش مانگ جارێک سەردانی دکتۆری دان بکرێت بۆ ئەوەی ئاگادار بی لە هەر کێشەیەک لەوانەیە کێشەیەک لە دەم و دانتا هەبێت و تۆ نە هەستی پێ نەکەیت. هاوڵاتیان بە گرنگییەوە لە هەڵمەتی پەرستارەکان دەڕوانن و پێیان وایە لە زیادکردنی هۆشیاری تەندروستی هاوڵاتیان ڕۆڵی باشی دەبێت. خۆم هەتاوەکو ئێستا هیچ فەحسێکم نەکردووە یعنی هەتا ئەم تەمەنە هاتووم کەم جار هەبوو کە سەردانی نەخۆشخانەکەم کردبێ بەڵام فرسەتێکی باش بوو لێرە بە سوتفەش هاتم بۆ ئێرە فرسەتێکی باش بوو بۆی کۆمەڵە شت هەبوو لە یعنی بۆ نمونە فشاری خوێنم بەرزەوە ئەمانە یعنی تا ئێستا نەمزانی بوو فرسەتێکی باش بوو لە بەردەمەکە ئەمانەم بۆ دەرکەوت و زانیم. بە تەئکید هەموو کەسێک هەموو ئیشێک ڕۆڵی گرنگی خۆی هەیە لە ناو هەر دام و دەزگایەکا بێت پەرستارەکانیش بە پێی ئەوانەی کە من ئەمشەو لێرە بینیومە و ئیشەکانیان بە جدی یعنی چۆنەڵی ئەتوانی بڵێ کەسێکی گرنگی ناو کۆمەڵگان پێویستە ڕێزی زۆریان لێ بگیرێت. بەڵێ تەبعەن ئەم چالاکیانە گرنگیەکی زۆر زۆری هەیە بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیان لەسەر زۆر لایەنی تەندروستی و هەروەها فەحسیان بۆ کرێ کۆمەڵێک فەحس بۆ هاوڵاتیانەکرێت کە زۆر گرنگە بۆی کە مەسەلەن هەر نیشانەیەکی نەخۆشی هەیە پێشتر بزانن و زایدەن هۆشیار بن لەسەر ئەو نەخۆشیانەی کە هەیە و. شارەزایانی بواری تەندروستی دەڵێن، پەرستار نزیکترین هاوڕێی نەخۆش و دڵی نەخۆشخانەیە. پەرستار واتە هێڵی بەرگری هەر نەخۆشخانەیەک، ئەو کەسانەن کە لە دوای بینینی دکتۆر کارەکەیان دەست پێ ئەکات و چاودێری نەخۆش ئەکەن وەک ئەوەی کەسێکی نزیکی خۆیان بێت، بەڵام ئەوانیش وەک زۆر چین و توێژی دیکە لەلایەن حکومەتی هەرێمەوە ئاوڕی پێویستیان لێ نەدراوەتەوە و خزمەت نەکراون. هەر ئەوەشە وای کردووە لەجێی سەرقاڵبوونی کار و پیشە و فرمانەکانیان لە نەخۆشخانەکان هەر ڕۆژە و لە شەقام و کوچەیەک گردبوونەوە بۆ مافەکانیان بکەن. ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.